دیسان خەیاڵی یارانم کردن بۆی یاران دیسان دەماخم وەردەن فکر و ڕۆح و دڵ گرت یاران بەردەن ڕەنگی سوور ئاڵم پەی یاران زەردەن ئێوارە و هەموو کاتێکتان باش و ڕۆژ و تاعەتتان قبوڵ خوای گەورەم ئێوارەیە بکاتە ئێوارەی فێنکبوونەوەی دڵەکان و سووربوونی ڕەنگمان بەو شێعرە جوانەی مامۆستای گەورەی کورد مەولەوی ئەم ئێوارەیە دەست پێیەکەین بە بەرنامەکەتان دۆکتەرز ئۆن ئێ وەکەزانن هەموو شەوێک کاتژمێر 7 دۆکتەرز ئۆن ئێ ڕاستەوخۆ لەگەڵتانە ئەم ئێوارەیە دەمانەوەیە باس لە بابەتێ بکەین کە بۆ چی گرنگە بۆ خەیاڵ گرنگە وەکو لە شعرەکەی مەولەویە هەبوو و بۆ بۆنکردن گرنگە وەکو بۆنی یار کە دەماخی پڕ کردووە و بۆ فکر و دڵ و ڕۆحیش گرنگە و بۆ سووربوونی ڕەنگیش گرنگە بۆی کە ڕەنگمان زەرد نەبێ کە ئێستا گەر لە کامێرەکەی ترەوە هەموو ستۆدیۆ پیشان بن لەگەڵتانە ئابین ڕاستەوخۆ ئەلێرەوە ئەم بابەتە زۆر گرنگە بابەتی پاسکی لێخوڕین و وەرزشکردن هاوتا لەگەڵ سیستەمێکی خواردنی تەندروستە بەسپاسەوە بۆ کۆرۆنا کە ئێمە چەند ساڵە بە خەڵکەڵین وەرزش بکەن و پاسکی لێخوڕن لی ناخورن ئێستا کللتوری پاسکی لێخوڕین زۆر لە کوردستان زیادی کردو بە تایبەتی لە شاری سلێمانی بەڵام پێشەوەی کە میوانی بەرنامەکە بانکەمە ئێرە بۆی کە قسەتان بۆ کە حەزەکەم بە کورتی و بە خێرایی باس لە هەندێک شت بکەم کە بۆ پاسکی لێخوڕین گرنگە پاسکی لێخوڕین بۆچی گرنگە بۆ دڵی مرۆڤ زۆر گرنگە چونکە ترپەی دڵ زیادەکە و بۆ توانەوەی چەوری زۆر گرنگە و بۆ لاوازبوون زۆر باشە و هەروەها واکات کە خوێن باشتر بسوڕە کە خوێنیش باشتر سوڕە باشتر بیرەکەنەوە و باشتر قسەکەن و باشتر ئەدوێن و هەروەها دڵتان خۆشترە بێ و پاشەوەی کە خوێنەکە باشی سوورا ڕنگ ڕووتان سوورە بێت و زەرد نابن و هیوادار هەرگیز لە یار دوور نەبن چونکە دەکرێت لە هەندێک قۆناغا وەرزشکردن و پاسکیلەکە بێ بەیار و لە هەموو ئەمانە گرنگتر وەرزشکردن و پاسکی لێخوڕین هۆکارێکی گرنگی ڕژاندنی هۆرمۆنی دۆپامینەکە بە هۆرمۆنی دڵخۆشی ناسراوە بەڵام لەگەڵەوەشا پاسکی لێخوڕین هەندێک ئەتەکێتیە بە تایبەتی کێسە خەڵک بە شەوان لێ ئەخوڕێ بۆ ئەوەی کە ئێوە کە پاسکی لێ ئەخوڕن نەماڵی خۆتان و نەماڵی خەڵک کاول نەکەن یەکێک لە گرنگترین شتەکان لە کاتی پاسکی لێخوڕینە بریتێ لە بەکارهێنانی کڵاو چونکە زۆر کەسە بینم کە پاسکی لێخوڕێ کڵاو بەکار ناهێنێ ئەم کڵاوە بۆچی گرنگە بۆ گرنگەکەیەوە لە کاتی پاسکی لێخوڕینەکە کەوتن سەرتان بپارێزێ لە شکان و مێشکتان پارێزێ لە خوێن پژان دەکرێت کڵاوەکە بەم شێوە کڵاوێکی ئاسایی بێت کە ئەمە لە سلێمانی بەردەستە و نرخەکەشی زۆر هەرزانە بەراورد بەو سوودە گرنگی کە بۆ ئێوە هەیەی و دەکرێت کڵاوەکە لەم جۆرە بێت کە ئەم کڵاوە یەک تۆز لەم کڵاوانەی تر ئەدڤانسترە تۆزە پێشکەوتوترە لەبەری سیستەمێکی تیا پێوترێ سیستەمی میپ MIP کە ئەم سیستەمە دیسان و ڕێگرە لە خوێن پژانی مێشک تکاتان لێکە هەر کەسێک کە پاسکی لێخوڕێ بەبێ بەکارهێنانی کڵاوی پاسکی لێخوڕین کڵاو لێ نەخوڕێت جا ئەم کڵاوی کە بەدەستی منەوەیە من 4 ساڵ بەکارم هێناوە و زۆر باشە و 2 3 جاریش پێوی کەوتوم و زۆر باشیش پاراستومی لە نەخۆشکەوتن لە خوێن پژان و سەرشکان دەکرێت بە پشتی پاسکیلەکەەوە بەم شێوەیە گڵۆپێک هەڵواسن ئەم گڵۆپە لەبەرەوەی کە ئێوە بە شەوان پاسکیلەکە لێخوڕن بۆ ئەوەی کە شۆفێرەکەی کە لە پشتانەوە شۆفێریەکە بتانبینێت و بزانێت کەسێک هەیە لە پێشیەوە جگەلەوە لە کاتی پاسکی لێخوڕینە زۆر گرنگە ئێوە ئەو جلانی کە لەبەر یەکەن ئەم جلە ئاساییانە نەبێ بە تایبەتێگەر تەنها بۆ وەرزشکردن بۆ ڕۆشنە سەرکار نەبێ ئەم جلانی کە لەبەردەستی منە جلی پاسکی لێخوڕینە دەکرێت بەم شێوەیە جلی قۆڵ کورت بێ و دەکرێت بەم شێوە جلی قۆڵ درێژ بێت جیاوازی ئەم جلانە ئەوەیە خۆی بۆ وەرزشکردن دروست کراوە و هەروەها ئەو پانتۆڵانی کە لەگەڵ ئەم کراسانە هەیە ئەم جلانە هەیە ئەمان شۆرتە ئەمان درێژە ناوەکەی وا دروست کراوە کە ئێوە لە کاتی لێخوڕینە دانیشتنتان لەسەر کوشتنی پاسکیلەکە ئاسان و خۆش بێت لەبەرەوە تکاکەم کە پاسکیل لێخوڕن بەبێت جل و کڵاوی پاسکیل لێمەخوڕن جگەلەوەش تکایە با لە پشتی پاسکیلەکانتان لەم گڵۆپە هەبێت کە ئێستا دیسان وەلای ئێوە دەرەکەوێت کە ئەم گڵۆپە بۆ ئەوە گرنگە کە لە پشتانەوە شۆفێرەکان بزانن کەسێک هەیە و پاسکیل سوارێک هەیە بۆی کە بتانبینێت و لێتانەیە دووبارەیەکەمە بۆی نەماڵی خۆتان کاولکەن نەماڵی خەڵک کاولکەن چونکە ئەو شۆفێرەش کە لێتانەیە خوا نەخواستە ماڵی کاولە بێت جگەلەوەش لە کاتی پاسکیل لێخوڕینەکەیە وا باشترەکە گڵۆپتان هەبێ ئەم گڵۆپە بۆ ڕووناکردنەوەی بەردەمی خۆتانە و هەندێک جار بۆ سەرنجڕاکێشانی بەرامبەرەکەتانە کە مۆدی جیاوازی هەیە دووبارە هەموو ئەمانە لە شارەکانی کوردستان بەردەستە و نرخی هەرزانە جگەلەوەش دەکرێت هۆڕینتان هەبێ بۆی کە ئەو کەسەی کە لە پێشتانەوەی ڕێگەتان لێگرێ بتوانن بە ئاسانی بجوڵێن و هەروەها ڕێگەتان بۆ بکاتەوە